ئیدارەی سەربەخۆی سۆرانەوە بە ناوی کاک هەڵگورد شێخ نەجیبەوە تەواوی ئەو میوانە بەرزوو بەڕێز و خۆشەویستانەی کە ئەمڕۆ ئێوارە لێرە لە شاری سۆرانن بەخێر بێن بۆ مەراسیمی یاری کۆتایی خوری هەڵبژاردەی شارەکانی کوردستان لە هەر شوێن و شار و جێگەیەکەوە لە هەر ڕێگەیەکەوە لە هەر پێگەیەکەوە هاتوون بۆ سۆران بەخێر بێن بۆ سۆران لە نێو شاری شاران لە شەکرە شارەکەی سۆران لە نێوان هەڵبژاردە و خەولێر